ئەی پێشمەرگە، ئەی پێشمەرگە سڵاو لە تۆ، لە جوامێری و نەبەردی تۆ. هاتووین بۆلات لە سەنگەردا، پۆل پۆل لاوان وڵاتی خۆ، پۆل پۆل لاوان وڵاتی خۆ. پێشکەشت بکەم گوڵی ئەوین، پێش هەموو کەس بۆ گیانی تۆ، پێش هەموو کەس بۆ گیانی تۆ. هێندەی جوانی هەموو دنیا، ڕۆحت جوانە لە دوو دنیا. ماز بکەم چاوی سێرەگرتنت، ماز بکەم لوولەی تفنگ و یەدەک، بازووی بەهێزی سەنگەرگرتنت. ئەتۆ هەردەم هەردەم خۆبەخشی، بەیجانت ژین بە خاک دەبەخشی، بەیجانت ژین بە خاک دەبەخشی. بۆ مێژوو ئایندە سەربەستی، ئازادی بۆ کورد دەنەخشی، ئازادی بۆ کورد دەنەخشی. بۆیە ناتوانم هێندەی جوانی ناوت، چی وشەی جوانە بۆ تۆ بکەم پێشکەشی، چی وشەی جوانە بۆ تۆ بکەم پێشکەشی. کوردستان و پێشمەرگە دوانەی پێکەوە گرێدراو، دوو عاشقی دانەبراو. سەڕووی خاکت کوردستان، لانەی پێشمەرگەی جەربەزان. سەردەمانێ دەمانوت، سەردەمانێ دەمانوت، بەڕووی داربەڕوت بنێشت و خەزوانی دارەبەن. خۆراکی خۆڕسکی ڕۆژانی سەختی پێشمەرگەن. شی و دۆڵت پەتپاڵی شاخت سەنگەری پۆڵان، ئەشکەوت و خانووی قوڕی لادێکان. ژووری خەو و تاکە دیوەخانی پێشمەرگەن. کوردستان، کوردستان چەم و کانیاوت تینوێتی پێشمەرگە دەشکێنێ. خاک و خۆڵت وەگارد و نانوان، هەرگیز پێشمەرگە خۆی برسی و بەزی و نانوێنێ، هەرگیز پێشمەرگە خۆی برسی و بەزی و نانوێنێ. کوردستان لەناو خاکتا پڕ پێشمەرگەی شەهیدتا، بەپیتا پڕ لە نەوتا، لە جێی چەکە مایەی چاوچنۆکی دوژمنتا. پێشمەرگە، پێشمەرگە پاسەوانی گەل، بەرگری کاری شەرەف و خاکی. مەرگت پێشکەش کردووە لە دوژمن بێباکی. مەرگهێنی داگیرکاری خەیاڵی دوژمنانی، ویست و ورەت بەرزە نمونەی دڵسۆزی و پاکی. ویست و ورەت بەرزە نمونەی دڵسۆزی و پاکی. پۆشاکت جلی کوردی خاکی پێشمەرگانە، مۆدێلی نایابی جلی سەربازی جیهانە، مۆدێلی نایابی جلی سەربازی جیهانە.